لە ئێوارەیەکی پەمەییدا بەخێراتنی ئەو کوڕە سوور و سپییانە ئەکەم. ئەمڕۆ کۆڕێکی ملەوەن، هین ئەڵێم ملەوەن، کۆڕێکی خۆشتان بۆ سازەکەین، هومێوەیە، هیۆمەوە، هومێ، هومێیەوارم بە دڵتان بێت. یەکەم شیعرمان بە ناوی پۆستی بێ مەعنا. کچێک دابنێ پۆستی بێ مانا لایک بارانیەکەن سمێڵ زل و زانا کوڕی داماویش خۆی ئەکوژێ و ئەبڕێ تەنها دوو لایکی سادو سڕی پێ ئەبڕێ. پێ ئەبڕێ پێ ئەبڕێ. کچ دەبێ ویش بێتاقەتم کچ دەبێژێ ویش بێتاقەتم هەزار comment دێ وەی بە ساقەتم وەی بە ساقەتم وەی کە سەقەت هینە وی بە ساقەتم. کوڕی داماویش نەخۆشی سیل بگرێ زەلامێ ناپرسێ ئاکەرێ بە چەندێ بە چەندێ بە چەندێ. شیعرێکی پچکۆلانەتان پێشکەش ئەکەم پێوترێ شیعری بەرباخەڵ ئەوەنێ شانە هەیە پچکۆلەی خێتە بە بەر سمێڵ ئەمەیان شیعری بەرباخەڵە زۆر کورت و جوانە بە ناوی کاوبۆ من کاوبۆ تۆ بیجامە من کاوبۆ تۆ بیجامە. گیانە من هەر بە تەمامە. ئەها من کاوبۆ تۆ بیجامە گیانە من هەر بە تەمامە بەس لە براکە دەترسم عەینن ئەڵێی ڤاندامە. بەخوا ئەگەر بزانێ ئەمکا بە داشی دامە ئەمکا بە داشی دامە. من زۆر سوپاستان ئەکەم ئەو تەشجیعە بۆ من هەموو شتێکە. ببورە من گروپەکەشم پێ نەناسانم من ئەمە گروپی خۆمە گروپەکەم پێکهاتووە لە 20 25 کەس بەس هەمویان ئیشیان هەبوو یەکێ لە مۆلیدە بوو یەکێک چوو تەڕەوشتە فرۆشتە یەکیان عەربانەی پێ یەکیان لە لەنگە ئیشەکە ئەمڕۆ بەس گیتارژەنەکەم هاتووە حەزەکەم پێتان بناسێنم پێشتر ناوی خورشی بوو بەس چونکە نزیکە لە تورشیەوە دوایەوە وەزنێکی شعری و مۆسیقیشی نییە ناوەکەیم گۆڕی بە عەباس عەباس زۆر شعری و زۆر خۆشە.